ئەو کەسەی ئەڵێ قورئان بۆ عەرەب دابەزیوە لەبەرەوەی عەرەب کەر بووە ئەوە کەسێکی کافرە، چونکە قورئان یەکەم کەس بۆ سەر دڵی کێ دابەزی؟ بۆ سەر دڵی رسول الله صلی الله علیه وسلم. ئەی دوای ئەو کێ؟ سەحابەکان. کە ئەو قسەیەکە ئەڵێ بێعەقڵ بوون، کەر بوون، بۆیە بۆیان دابەزیوە، بۆ خۆی کافرە بێ. وابە کافرێکی بێ عەقڵ و کەریش، نەک کافرێکی عاقڵ، چونکە کافری عاقڵ هەیە ئەڵێ کاکە من قوڵی ناکەم و ڕەتی یەکەم و بەس سوکایەتیشی پێ ناکەم، بەس ئەم چونکە سوکایەتیش پێکە سوکایەتیەکەش ئەگەڕێتەوە بۆی و کوفرەکەش ئەگەڕێتەوە بۆی. ئەبۆ شێوەی لێ چونکە ئەو ئاەتەکە صریح و صحیحە کە ئەم قورئانە بۆ کێ دابەزیوە؟ کەم کەس دڵی رسول الله صلی الله علیه وسلم. ئەتوانی بڵێ عەرەب بێ عەقڵ بۆ بۆیە قورئانی بۆ دابەزیوە؟ کێ بۆی دابەزیوە؟ رسول اللە تۆ بە کێ ئەڵێ بێ عەقڵ؟ پێغەمبەری خوا ئەڵێ صلی الله علیه وسلم. دواتر بە کێ کە ئەڵێ؟ بە تەواوی سەحابە ئەڵێ. کێ لەو کەسە کافرترە؟ کێ لەو کەسە مشریکترە؟ قسانە زۆر زۆر خەتەرە کە ئەوە خەڵک ئەیکا. و جگە لەوەش ئەم قسەیە چی ئەگەیەنێ؟ ئەوە ئەگەیەنێ کە دابەزینی قورئان عەیبەیە. دابەزینی قورئان عەیبەیە، وا ئەوە ئەگەیەنێ. کاتێکە هەموو شکۆ و ڕێزێ بە چیەوەیە؟ بە دابەزینی قورئانەوەیە. بۆیە زۆر زۆر خەتەرە ئەم قسەیە. زۆر جار لەناو کەسانی شایبینی کە بە حساب نوێژەکەن و عیبادەتەکەن و وەڵی مژدەی لێبێ حەمووی پوچەڵ بۆتەوە، فڕی بەم ئیسلامەوە نەماوە، خۆی لاک نەکات، یا با بڕوات تەوبە بکا و جاری کا و قسەیە نەکاتەوە، ئینجا دەست پێ بکاتەوە، یاخود بەخوا هیچ سوودی لێ نابینێ و من و ئەو قیامەتیش یەکە بینینەوە.